وەڵا گرفت و کێشەمانەوەیە جادەمان نییە زێرابمان نییە ئاومان نییە پاسمان نییە بەخوا زستان خۆ دەزانی قوڕ خواردوینی ئمجا تەلە بمانێ خۆمان بە زیندی شەڕ دیشانی خۆمان ساریان بۆ ئەگرین داواکاریمانێ و کۆڵانەکەمان بۆ چاکەن زێرابمان بۆ بکەن. ماوەی چەندێکە ئەم کێشەتانەیە ئێوە؟ وەڵای من دەمێکە لێرەم وەڵا ئەمڕۆ من سێ ساڵە لێرەم ئەڵێ ئەم سێ چوار کۆڵانە پارە نەماوە و دەسەڵاتمان نییە. بەدواداچوونتان بۆ کردووە؟ ئەی چۆن پیاوەکان هەموو چوون بۆ شارەوانی. چیان پێوتون لەوێ؟ وەڵا وتوێتی پارە نەماوە کێشەمان پارەیە ئیتر بڵێن چی بەس. ئێستا داواکارن چیتان بۆ بکەن؟ وەڵا داواکاری ئەومانێ جادەمان بۆ بکەن و زێراب و ئاو و ئینجا پاسمان بۆ بێ و هەموو نەخۆشین بەخوا ئان خۆم دوو نەخۆشیم لەگەڵە. زستانان چۆن ژیان بەڕێ دەکەن لەم؟ زیاتر زستان خۆ دەزانی چۆنە بەخوا قوڕ و چڵپاو خواردوینی با پێت بڵێم ئەمە ژیانمانە. ئەی هاوینان بەدەست گرفتی کەم ئاوی؟ هاوینیش بەخوا ئاومانە غلەبی جار ئاوە کڕین خوا ئاگادارە.